تادید روداو تراژیدی و ناخوشییەکان لە هەرێمی کوردستان ڕوو لە هەڵکشانن. سەروەرنەبوونی یاسا بەهۆی دەستوەردانی حیزب و بەرپرسانەوە یەکێک لە هۆکارە سەرەکیەکانی هەڵکشانی تاوانکاریەکان و تێکچوونی ئاسایشی کۆمەڵایەتیە. یاساناسێک پێی وایە داڵدانی تۆمەتباران یەکێکە لە بەربەستەکانی بەردەم بەستا گەیاندنی تۆمەتباران و دەڵێت هەولێر و سلێمانی تۆمەتبارانی یەکتر داڵدە دەدەن. هەر بۆیە دەردەکەوێت لە هەموو ڕووداوە نەخوازراوەکان دەسەڵاتی سیاسی لێی بەرپرسە. کە بریار مزری شەستیم نەکرا دوو چشی گەورە درووسێت، یان ئەو کەسی کە زوڵمەکەی لێکراوە هەڵەسی خۆی ئەگەر ئینتیقامەکات تۆڵاکاتەوە، یان کەبەر بوو ئەو شخصاتە دۆرە زەلامی کاکوژێ کە لە هەردوو حاڵەتەکە واسایی شەکۆمەلەتی کە زێنە بدواسیەوە کە هەرسە هێنێ و دار و بەردی مەسەرێکەوە نامێنێ و چەندین جاریش مەسایدانە وتراوە. یعنی پرسیاری زۆر سادەی هاوڵاتی ئاسایی پرسیارەکە ئایا زەلامێک بۆیکەوە ناوی بنی مزریم پێویستە چەند کەس بکوژێ؟ ئەمە حوتی کوشتووە بەرییس هەیە دەی کوشتووە، هەیە پازی کوشتوە، هەیە چواری کوشتێت پێنجی کوشتووە. باشم بە ئەفواتێک دۆ دەریەکەی دەهێنێت دەرەوە هەر خەڵکە کوژێرەوەی لە بەسەریە. بۆیە بەداخەوە ئێستا کە مامۆستایەکی ئاینی باس لە گرنگی وەرگرتنەوەی ماف بۆ مافخوراوان لە ئاینی پیرۆزی ئیسلاما دەکات و دەڵێت ئەگەر بێت و سزای تاوان باران نەدرێت ئەوە هیچ لەمپەڕێک ناتوانێت بەر بە خوێن ڕشتن و تاوانکاری بگرێت لە سەر زەویدا. بۆیە بەداخەوە ئێستا کە مافی مرۆڤ و هەندێک یاسا و یاسای دەستکایەت دەستی ئینسانیان داناوە کە بەڕاستی دەشەلێ، چونکە دیوێک ئەبینێ مافی مجریمەکە ئەبینێ، مافی مرۆڤی ینی ئینسانەکە لە مجریمەکە ئەبینێتەوە، مەقتولەکە کە مەزڵومە و ڕۆیشتۆ و ڕۆیشتۆ بۆ گۆڕستان، ئەوە هیچ مافێکی بەدی ناکرێت ئەو کەسانی کە هەتیو بوونا ئەوەی کە جرگیشتاوە بەڕاستی ئەمە یاسایە کە ئەشەلێت. یاسای خی گەورە فەرمێ بە دوو وشە ئەفەرمێ وە لەکم فی القیساس، ئەگەر کەسێک کەسێکی کوشت و تۆڵەتان لێ وەرگتەوە حکوومەت کوشتێەوە، ئەو ئەو کاتە خەڵکی هەم خۆیە پارێزێ هەم دەستی لە خوێنی خەڵک ناچێت. بەپی ئامارەکانی دەستگا ئەمنیەکانی هەرێم نزیکەی 6000 تۆمەتبار لە هەرێمی کوردستان لە دەستی یاسا هەڵهاتوون و هێشتا دەستگیر نەکراون، کە زۆرینەیان لە هەردوو زۆن داڵدە دراون و ڕادەستی دادگا نەکراون. ئەمەش ڕێگە خۆشکەرێکە بۆ ئەنجامدانی تاوانی زیاتر و مەترسی هەڵکشانی زیاتری توند و تیژی. مشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.